کە سوکاری مناڵەونبووەکانی ئەڵەبجە میشە لە چاوەڕوانی شادبوونەوەی ونبووەکانیان دەژین. چیرۆکی ونبووەکانی ئەڵەبجە لە دوای گەڕانەوە شوێنەر کۆتایی نایەت. زیاتر لە 30 ساڵە و خێزانانەی لە کیمیابارانەکەی ئەڵەبجە منداڵ و کەسێکیان من بووە بە تامەزرۆی بینینەوەیان چرگەکانی تەمەنیان بەڕێ دەکەن. ڕێکخراوی مناڵەونبووەکانی ژنوێترین زانیاری و ئامار لەبارەی ونبووەکانی ئەڵەبجە کە لە وڵاتی ئێرانن ئاشکرا دەکات. لە کۆی دەمناڵی گەڕاوە حوتیان کەیسەکان یەکلایی بۆتەوە سیانیان چاوەڕێی پشکنینەکانن کە تا ئێستا نهاتوتەوە. وەڵای ئەو ئامارەی کە ئێمە دەستمان کەوتەوە بەڵگەیەکشمان دەستکەوتەوە 24 مناڵی هەڵەبجە لە ناو یەکێ لە هەتیوخانەکانە دراون بە ماڵان ناوەکانیشیان هەیە لە لامان 24 دانن، بەڵام ئەوان مناڵ بوون دیارە و ناوانە خوازراوە بۆیان دانراوە کە ناوی ئەسری خۆیان نەبێ. لەگەڵەوەش لە یەکێ لە هەتیوخانەکانی ترا بێزیسیەکانە چلوحە و مناڵی هەڵەبجەیی هەبووە. بتوانین ئێمە زیاتر تاکید بکەین لەسەری و دواتر لە داهاتووە بۆ هێنانەوەی مناڵەکان، هەروەها ئەوانشی کە وەفاتیشیان کردووە بتوانین وەفادنامەکانیانمان دەستکەوێتەوە. کە سوکاری مناڵەونبووەکان هەمیشە بە ئومێدی گەڕانەوەی ڕۆڵەکانیانن، بەڵام لە دوای 30 ساڵ تێپەڕوون بەسەر کیمیابارانەکەی هەڵەبجە جۆرێک لەبێ هیوایی بە ڕوخسارییانەوە دەبینرێت. بەشێکیشیان دەڵێن ڕۆژانە بیر لە منداڵەکانیان دەکەنە و چاوەڕێ دەکەن تا لە ژیان دابن ڕۆژێک لە ڕۆژان شاد ببنەوە بە ونبووەکانیان و تاسەی دووری چەندین ساڵەیان لە ئامێزی ڕۆڵە ونبووەکانیان بشکێنن. منۆکو خۆم وابزام هەموو عائلەیەکی شەروە بێ، منۆکو خۆم هەتا ئەو ڕۆژەی کە لە ژیانا بمێنم چاوەڕوانم مناڵەکانم یا خوشک و براکانم بدۆزمەوە، قەت بێ ئەمەل و بێ ئومێدی ژنابم ئینشاڵا پشت بەخوا هەر ئەمەل زحم هەیە. وەڵای ناڕەحەتی هەر ڕۆژ چاوم بە مناڵەکانی تر دەکەوێ خەفەتی وە بۆ خۆم لە شوێ ئەگەما بێ لە شوێنێکی ترۆ بێ خەفەتی زۆرە. ئەگە مناڵ بمرێ بەردەستا خەفەتی نییە بەزەو خەفەتی زۆرە. بەپی زانیارەکانی ڕێکخراوی مناڵەونبووەکانی ئەڵەبجە 191 منداڵی ئەڵەبجە لە وڵاتی ئێران هەن و 74 خێزانی ئەڵەبجەش سامپڵیان لێوەرگیرا و داوای گەڕانەوەی مناڵەونبووەکانیان دەکەن لەلایەنە پەیوەندیدارەکان و دەژڵێن پێویستە کەیسی مناڵەونبووەکان بە ئاسایی سیر نەکرێت و بە کەیسێکی نیشتیمانی بناسێنرێت. سامان فتاح کەناڵی ئاسمانی پەیام هەڵەبجە.